ئەم کوڕێکە کوژرا و تەقین لێکراوە برازامە من شەو سعادێک و نیوی شەو خەبەرێنندانێکیان برازاکە تەقی لێکراوە بریندارە کە ڕۆشن بۆ هەڵەبجە ئەوودیانە تەواریەکەیە کە ڕۆشن سێدەکەن لە تۆبعادلەکەی و وەفاتی کردووە دیارە ئەمان لەگەڵ چەند ڕفێقێکیان یەک دوو ڕفێقیان گیراوە لەو بنکەی پاسەوانە ئەمانیش وەکوو کاسبکارانی سنوورەکە کۆبنەتەوە ڕۆشتوون تەکلیفیان لێ بکەن کە ڕفێقەکانیان بەردەن دەمەقاڵە دروست بووە لە بینام تەقیان کردووە لە خەڵکەکە ئەم برازای منە کوژراوە وڵا کارەساتی گەورەیە بەسەرێمەوە بەڕاستی تا ئیسە لەم سنوورەشتیوە ڕووی نەداوە ئەوانیش ئەم کوڕشتێکی نەکردووەتە ئەوە بەناخ شەهید دیکەن بەڵێمە ئامادەین سکاڵاتەوە مارەکەین لەسەر بەرپرسی ئەو بارەگا و تەقەکەرانی